بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. شيخ رحمتي خوای لێ بێتە سەر ئەدەبی پێنجەم کە بریتە لە هاوسەنگی لە غیرەکردنە. غیرەت هاوسەنگ بێ لەسەر ژنەکەت. طبعا زۆر جوان بابەتەکانی داڕشتووە، بابەتی ئەخلاق جوانی، بابەتی سەبرگرتن لەسەر ناڕەحەتی، بابەتی مدابعە و یاریکردن لەگەڵیان، دواتر بابەتی غیرە هەبوون لەسەریان، دواتر هاوسەنگ بوون لە غیرەیە، وەکو چۆن هاوسەنگ بە لە مدابعە و ملاعبەشە لە غیرەتیشە هاوسەنگ بە. أفرمي الأدب الخامس والاعتدال في الغيرة، وهو أن لا يتغافل عن مبادئ الأمور التي تخشى غوائلها، ولا يبالغ في إساءة الظن والتعنت وتجسس البواطن، فقد نهى رسول الله صلى الله عليه وسلم عن تتبع عورات النساء. أفرمي أدبي بيانجان بريتيا لوي لقل جنكتا غيرت يا غيرت لا يخومان جني بدروشت ناوي ضل بي سي جني بدروشت و پیاوی بدروشتیش هەر بۆ ژن کە غیرەیتی ناوینا دڵپیسی. ئەوە دڵپیسی نییە من حەز بکەم تۆ کە ناموسی منی پارێزراوبی، و ئەوە دڵپیسی نییە تۆ حەز بکەی کە من مێردی تۆم پارێزراو بم لە حرام، بۆ دڵپیسیە. سبحان الله، دڵپیسیەکەیان کردووە بە دڵپاکی کە بەڕەڵای بکەم بڕوا تووشی هەرچی حرامە ببێ، ئەمەیان کردووە بە دڵپاکی. و بەعەکسەوە دڵپاکیەکەشیان کردووە بە دڵپیسی کە من نەهێڵم تووشی حرام بێ، کردوانە بە دڵپیسی. کۆمەڵگای یەهودی مەذهبە هەوایە، ئیترەمەش لە سای سەری کاهینەکانی ئالمانیەت و دیموکراسیەوە وای لێهاتەوە. جا بۆیە بەڕاستی غیرەت واجبە. ئەو کەسەی غیرەی نییە لەسەر کەسوکاری پێوترێ دەیوث. جا بۆیە بەڕاستیە فەرمێ نابێ پیاو بێ ئاگا بێ لەو کردارانەی کە سەر ئەنجامەکەی باش نابێ، ئەبێتە هۆی لە کەدارکردنی ناموسی یا لاڕێبوونی ژنی. و لە هەمان کاتیشا نابێ زۆر زیادەڕەوی بکە لە گومانی خراپە، گومانێکی خراپی زۆر بەرێ بە ژنەکەی، جاسوسی بەسەرەوە بکە و زەخت لە خۆی و لە ژنەکەشی بکە، بە زۆر شتی پێ بدرکێنێ کە ئەو شتانە زۆر جار لەوا چێژنەکە لە نەفامی و نەزانی خۆیان وا بیدرکێنێکە بێ بە تاوان لەسەری. جا بۆیە فەرمێ پێغەمبەر صلی الله عليه وسلم نەهی لەوە کردووە لە صحیح مسلم، فەرمێ نهى أن يطرق الرجل أهله ليلا يخوفهم أو يطالب عثراتهم. فەرمێ پێغەمبەر صلی الله عليه وسلم نەهی کرد لە پیاوان کە بە شەوە ئەگەر لە سەفەر بوون لە نیوە شەوا بن بەسەر ماڵەوەیە بیان ترسێن یاخود بە شوێن ناموس و بە شوێن هەڵە و کەم و کوڕیان بکەرێن. وقال صلى الله عليه وسلم إن من الغيرة غيرة يبغضها الله عز وجل، وهي غيرة الرجل على أهله من غير ريبة. صلى الله عليه وسلم فرميتي براسي جورك لغيرة كردن هي لجنان، جورك لغيرة كردن هي لجنان كخواي پروردگار قيليتي بي هوجنيه اوش بريتي لوي غيره بكي لسر جنكت ببي اوي هيچ كم كوريكي بي اوي هيچ نقصانيكي بي هيچ بدروشتي كد ليدي بي ببي اوي هيچ كرداريكي غماناوي كرد بي، لأن ذلك من سوء الظن الذي نهينا عنه. فرمي لبروي غمان خرابي غماني بردني خرابه بجن كان هيمان لكرا خوي پروردگار فرمي ان بعض الظن اثم اجتنبوا كثيرا من الظن، دور كونه لغماني خراب چونکە زۆرێک لە گومانەکان تاوانە. وأما الغيرة في محلها فلا بد منها وهي محمودة. بەڵام غیرە لە جێی خۆیە ئەوە ئەبێ هەبێ، ئەوە سپاس کرا. ئەمڕۆ ئەو پیاوەی دەیوثە ژنەکەی نێرێتە ناو هەرچی پیا و هەرچی جێگای بەدڕەوشتیە، پێڵێن دڵی پاکە، پیاوی چاکە،
پیاوێکی تونڕەو نییە متەفاهیمە مسەقەفە لەو سەرەوە کە ژنەکەی دوای 10 ساڵ پێزانە دوو مناڵی زۆڵی پێ بەخێو کردو دوای 20 ساڵ پێزانە دوو مناڵی زۆڵی پێ بەخێو کردو ساڵێ چیم کرد بخۆم وكان الحسن يقول أتدعون نساءكم ليزاحمن العلوج في الأسواق قبح الله من لا يغار حسني بصري فرمو ئەوە بۆچی ڕێگە ئەدەن ژنەکانتان لە ناو بازار تێکەڵی خەڵکی ببێ پیاوی نامەحرەم و بێگانە خوای پەروەردگار ئەو کەسە سەلیل و ڕوڕەشکە کە غیرەتی نییە لەسەر ژنەکەی و خوشکەکەی و کچەکەی ئەو دوای حەسەنی بەسری هەندێکی ژێدەنە پاڵی مامی عەلی باشانە فەرمێ وأذن رسول الله صلى الله عليه وسلم للنساء في حضور المساجد پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ڕێدا ژنان بچنە مزگەوتەکانەوە بۆ نوێش بۆ دەرس خوێندن بۆ گوێگرتن لەوتار وكذلك أذن لهن في الأعياد بهمان شێوە ڕێدا جەژنان بێنە دەرەوە والخروج الآن مباح للمرأة العفيفة برضا زوجها ودرچون لمال قد غكراو نية بو ژنێک کە پاکیەتی خۆی سەلماندووە بۆ خۆی و بۆ مێردی و بۆ کۆمەلگاکەی بەڵام بە ئیزنی مێردەکەی ولكن القعود أسلم لەگەڵ ئەوەشا لە ماڵەوە بێنێتە دەرەوە باشترەوەی وينبغي أن لا تخرج إلا لمهم ژن نابێ بێتە دەرەوە لە ماڵەوە بۆ شتێ نەبێ پێویست بێ خوای پەروەردگار فەرمێ وقرن في بيوتكن وقرن الاستقرار وهاتوا استقرار ايوه جنان استقرار تان بس لما لكتانا لي چني كده استناك بوي هل ما لكانتان منه بوي آرامیو جێگیریتان بچەسبێ لە ماڵەکەتانە چونکە کە هەستان لە دەرەوە بوو مێردەکەتان شتێکتان لێ بینێ و لە ماڵەکە هەڵتانەتە دەرەوە و نایەوێن و تەلاقتانە بۆیە بمێنەوە باشترە بۆتان عائشة خاتون فرمي كوايات دابزي بيغمر صلى الله عليه وسلم فرموي قد أذن الله لكم في بعض حوائجكم خوای پەروەردگار ڕێ پێداون بۆ هەندێک پێداویستی خۆتان بەدەرچن باشانە فەرمێ فإذا خرجت فينبغي أن تغض بصرها عن الرجال کە دەرچوو ئەبێ بە جلوبەرگی شەرعیەوە بێ و چاویشی بپارێزێ لە پیاوان و خۆشی بپارێزێ لە نواندن لە بەردەم پیاوانە بەڵام ئەمڕۆ هەمووی خۆی ئەنوێنێ لە بەردەم پیاوانە دوای جەڵە پیاو هیچ نییە دوایش تەسویری بڵاو بێتەوە قاچی پیاو ماچەکە بەس بۆی لەگەڵیا بێ الأدب السادس أدب ششم الاعتدال في النفقة فلا ينبغي أن يقطر عليهن بالإنفاق ولا ينبغي أن يسرف بل يقتصد أدب ششم بريتيا لويلا مال بخشينا هاو صنق بيديسان نزيادة روينا كرد روي نزور بخشي بيان بشيويك إسراف بكن نكم بشيويك رزيلي بوبشيان نكا قال تعالى وكلوا وشربوا ولا تسرفوا خوای پەروەردگار فەرموویەتی بخۆن و بەڵام إسراف مكان لمسرفي ماڵە وقال تعالى ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط دەست زۆر واڵا مەکە ئیسراف بکەی ومەشی نوقێنە هەر نەبەخشیت و نەفەقەی ماڵ و مناڵە بە جوانی نەکێشی وایان لێ بکەی چاوەڕێی خەڵک پیاوانێگەیە بە شێوەیەک ماڵیان گرتوێتەوە لە ژنەکانیان پرس بە ئێماکە ئایا دروستە زەکات لە برا و باوکو کە سوکار وەرگرین بیخۆین بۆ پێداویستی خۆمان لە بەرەوەی پیاوەکەمانیش بان نهاتی وقال صلى الله عليه وسلم خيركم لأهله وقال صلى الله عليه وسلم دينار أنفقته في سبيل الله ودينار أنفقته في رقبة ودينار تصدقت به على مسكين ودينار أنفقته على أهلك عظمها أجرا الذي أنفقته على أهلك فرمي پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی باشترین تانەوەیە کە باشترینە بۆ کە سوکاری تر لە نەفەقە و لە ماڵداریش و فەرموویەتی دینارێک لە پێناوی ڕێبازی خوای پەروەردگار و سەرخستنی دینی خوای پەروەردگار و جیهادا بیبەخشی و دینارێک بۆ ئازادکردنی کۆیلێ بیبەخشی و دینارێک بیدەی بە فەقیرێک و دینارێکیش بیدەی بە کە سوکارەکەت ئەوەیان ئەجری زیاترە ئەوەی کە لە ماڵ و مناڵەکەدا سەرفیەکەی لە ژن و ماڵ و مناڵەکەدا وينبغي أن يأمرها بالتصدق ببقايا الطعام وباشترە پیاو ئەمر بکە بە ژنان هەر خواردنێک و پێداویستیە لە خۆیان زیادە بوو بیدەن بە خەڵکی فەقیر و هەژار و ئەوانی پێویستیان پێێتی
ڕەزیل نابێ ژنەکەشی ڕابێنێ لەسەر سەخاوەت. وما يفسد لو ترك هەر خواردنێک بێت و سرف نەکرێ ئەکسپایرە بێ خراپە بێ بۆ گەنەکە با بەخش لێ خەڵکی ئیسفادی لێ بکە باشترە نەوەک بمێنرێتەوە سرف بکرێ بە یا خەسار بێ. فهذا أقل درجات الخير كأوا لزمترين درجة خيرة. وللمرأة أن تفعل ذلك بحكم الحال من غير صريح إذن من الزوج. فرميجن بوي هي أو بكا أجرزاني برو خراب بونا شيء بأوي برز دميردكي ورقد دواتراتو في بلا. وينبغي أن لا يستأثر عن أهله بمأكول طيب فلا يطعمهم منه. فرمي باجنية بياو خواردنێکی خۆش بۆ خۆی پێی فێر بێ لە مەطعمێ لە کەبابخانەیە لە پیتزا لە شوێنێ بیخوا و بە هیچ شێوەیە بۆ ژن و ماڵ و مناڵەکەی نێنێتەوە خۆی بیخوا. فإن ذلك مما يوغر الصدور ويبعد عن المعاشرة بالمعروف. چونکە ئەفەرمێمە جۆرێکە لەوەی کە دڵی خەڵکی تەنگەکە سنگەکان تەسکەکە و لە دەرەوەی قاڵبی ڕەفتارکردنی جوانە لەگەڵ ژنە. ولا ينبغي أن يصف عندهم طعاما ليس يريد إطعامهم إياه. باشي جنية ياخد قدغية بياو باسي جوار خواردني بكا لاي معلوم نالي كبوي ناكره بينادا هر حزي جولان دو أي بينادا. وإذا أكل فيقعد العيال كلهم على مائدته. أجر يستشينان بخوا معلوم نالكي داوابك هميان دابنيشن لسر سفركي. وهي سنة بياو كدانيش بونا خواردن بلاي هموتان ورن دانيشن بێڵنگ بن نان بخۆن بە عەقڵی دانیشن بە خێزانەکەی بڵەوە ژنەکە تۆش دانیشە نەک ژنەکان خزمەتکە هەڵ سوڕە پێی نەڵێرێتەوە بە دانانیشی ژنەکە وەرە تۆش دانیشە. الأدب السابع أن يتعلم المتزوج من علم الحيض وأحكامه وما يحترز به احتراز الواجب. پیاوەکە خۆی فێری چی بکە؟ خۆی فێری زانستی کەوتنە سۆری مانگانەی ژنان بکە بۆ ئەوەی بتوانێت ژنەکەشی فێرکە و بۆ خۆشی خۆی بپارێزێ لەو سۆری مانگانەیە توخنی ژنەکەی نەکەوێت و يعلم زوجته أحكام الصلاة ژنەکەی فێری نوێژ و عیبادات و دینداری بکە. وما يقضي منها في الحيض وما لا يقضي. چی بگێڕێتەوە کاتێکە تووشی سۆری مانگانە بێت چی نەگێڕێتەوە. فإنه أمر بأن يقيها النار بقوله تعالى قوا أنفسكم وأهليكم نارا. لبرو يخوي پروردگار فرمي أمريكا دو بياوان كجنكان يانو خوان ببارزن لاغر بوآيات. فعليه أن يلقنها اعتقاد أهل السنة. بويا واجب لسر بياو بيرو باور أهل السنة جماعات في جنكي بكافر توحيدك في سنتك جهلا بياو هيا خۆی بە پیاوترین زەلامە زانێ و ئاگاداری اعتیقاد و تەوحید و بیربار هەر نییە. ناباوکەکانیش کچەکانیان یاخسەدە دەستی ئەو جۆرە ناپیاوانەوە. ئەمڕۆ ئەو پیاوەی کە ژنی نادرێتی و پیاوەیەکی اعتیقاد و بیرباوەڕێکی صحیح هەیە. وە فەرمێ واجبە لەسەر پیاو ژنەکەی فێری عەقیدە و بیرباوەڕ بکە و يزيل عن قلبها كل بدعة إذا استمعت إليها. ولا ضل ژنەکە هەرچی بدعەت و زیادە ڕەویە دەری بکە ئەگەر ژنەکەی گوێبیستی بدعا بوو وبلايا ويخوفها من الله إن تساهلت في أمر الدين. بيترسينه بخواي پروردگار ولا سزای خواي پروردگار اگر آسان کاری کرد یا کارکانی دینی با آسانی کرد لكن نوێژ و عیبادەتەکان یا تەماڵی کرد و قرز بوو. ويعلمها من أحكام الحيض ما تحتاج إليه فإن كان قائما بذلك فليس لها الخروج لسؤال العلماء. اگر پیاوەکەی شارەزابێ لە دین بتوانێ فێری هەموو ئەو بابەتانەی کە بۆی نییە بچێتە دەرەوە لە زانایانیش پرسیارە بکە بە هیچ شێوە بۆی نییە. ژنانێک کە خۆیان حەزیان لە بەدڕەوشتی و چەلەحانەیە مامۆسای بەتوانە و بەڕێز و ئەهلی سوننە لە ماڵەکەیانە و مێردیانە پرسیار لەو ناکەنە چەند لە خەڵکی تریەکەن. باشە سەدان نمونەی وا هەیە. جا بەڕاستی ژنی بەدڕەوش وایە کە حەزی لە تێکەڵاوی پیا و قسەکردنەوە نەبوو ئاوە واز لە مێردەکەی خۆیانێ پرس بەو ناکە کە سەدان جار زاناتر لەوەی کاوە چێ پرسی پێەکە ئەچێ بەویەکە. باشانە فەرمووە إن قصر علم الرجل ولكن ناب عنها في السؤال فأخبرها بجواب المفتي فليس لها الخروج.
سبحان الله تەنان دەفەرمێ ئەگەر بێت و پیاوەکەش نەزانێ جوابی پرسیارەکەی باتەوە ئەبێ پیاوەکە بک بە وەکیل بڕۆ بڵێ پیاوەکە ئەو پرسیارەم لە مامۆسایە بۆ بکە جوابەکەیم بۆ وەرگرە نەک خۆی بچێ خۆی بۆی نییە بڕۆ پرسیارەکەی لە بکە ئەلو مامۆسا فڵانە لە فڵانەش دوایە نە مێردەکەت ڕاست پێرە پرسیارت بۆ بکە مێردەکەت بتوانێت پرسیارت بۆ بکە و بۆت بکات دروست نییە بە هیچ شێوەیە حرامە خۆت پرسیار بکەی فإن لم يكن ذلك فلها الخروج للسؤال اگر مێردەکەی نەیتوانی پرسیاری بۆ بکەو مێردەکەشی شارەزانە بوو کەسی شارەزاشی لە کەسوکاری خۆیان دەست نەکەو ئەو وەختە دروستە بە مامۆستایەک بڵێ برات هەیە شارۆزای هەمۆزات هەیە خاڵۆزادێ پرسیادێمان نزیکی خۆتن لاوان پرسە ئەوان ڕاپسپێرە پرسیارت بۆ بکە مەچۆ خۆت بێ بەڕاستی منەوە ئافرەتانی کە هانا بن بۆ مامۆسایەکی یاینی کێشە مەشاکیلی خۆیانیان بۆ باسەکەن لە دوو حاڵەت تێپەڕ ناکەن یاخود ئافرەتەکە خۆی بەدڕەوشتە و حەزی لەوەی قسە لەگەڵ خەڵکی بکە یاخود نەبرا نەباوک نەیتوانیوە ئەو پیاوە بێ کە ئەم پشتی بێن بەسێ بۆیە هانا بۆوانە پاشانە فەرمێ بل عليها ذلك ويعصي الرجل بمنعها ئەگەر مەسەلەکە دین بووە بووە فێری بووە و مێردەکەی فێری نەکردووە نەچوو پرسیاریشی بۆ بکە ئەتوانێت لەوەیە بە قسەی مێردەکەی نەکەم فێری بابەتە دینیەکە بێ الأدب الثامن إذا كان له نسوة فينبغي أن يعدل بينهن أجر تشنجنيكي هبو واجبك لنوانيانا دات قربه ولا يميل إلى بعضهن فإن خرج إلى سفر أو أراد اصطحاب واحدة أقرع بينهن نابي ميلي بطوائب ولا يهيك عن به ميلي ظاهر علي ميلي باطن علي وبالرجال فرمين ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلق أفرمينات عن لنيوان تشنجنك أجر هتان به لضلوا طواو دعت قربن بويا ما ميلي ضلطانا ميبان بيك يقول بك أبيك وكو هل بسراو بجيب يلا نتشن بلا نطل أقدرا وانا ميردي شيء نتشن بلا لا لا قسمة عادلة بيغمر صلى الله عليه وسلم همو جنكاني وكو يك نفقا كيشا لا يهميان وكو يك أمايا ونازي هموش يعني بدم وبا كردار وكو يك كيشا بلام دو اتكات ولا مالي عايشة فرمو إخوة برورقال أوي كبدس خوما هموي عادل بمتيا بلام ظلم كزور العايشة بي ممقربي وأن لجد صلاتي خوماني بويا لا ضلوا بوشي وبقينا بلام ناش بيدري بري بويان بوشي حتى جيرنا بيغمري صلى الله عليه وسلم جاري جنا كان علن جنا كان يلينا بها موت بومان بسلميني كان معنا لها ومان خوشتره على باشا بلا مكان هر شو لا جني كان منيتو يكي دينار كانياتي وعلى بكزنا ليم دينار ما يتتي علن باشا دواتر كوانا كات والله دعوات عن كدبو بيتام بلام كام تانم لها موتان خوشتره او تان دينار كان بيداو لها موتانم خوشتره دڵی کەسیانی نشکان دڵی هەمویانی ڕاگرت هەمووی وای زانی خۆی خۆشەویستترین کەسێتی جا بۆیە بەڕاستی ئەبێ لێزانبی لەو بابەتانەیە بزانی چۆن دڵی ژنەکان ڕاگری ئەگەر چەند ژنێکتە بوو ئەگەر چوویتە دەرەوە بۆ سەفەرێک ئەبێ قورعە بکەی نابێ کامیانە حەز لێەوە بەری قورعە بکەی کامیان دەرچووە بەری كذلك كان يفعل رسول الله صلى الله عليه وسلم چونکە پێغەمبەر صلى الله عليه وسلم بۆ شێوەیە کرد قورعەیە کرد فإن ظلم امرأة بليلتها قضى لها ئەگەر بێت و شوي جنيك بفوتيني أبي بوي بجارته فإن القضاء واجب عليه چونك واجب لسري بجارته وقد قال رسول الله صلى الله عليه وسلم من كان له امرأتان فمال إلى أحدهما دون الأخرى وفي لفظ ولم يعدل بينهما جاء يوم القيامة وأحد شقيه مائل فنبي غمري خواه صلى الله عليه وسلم فرمي الكسيدو جنيها بميلي بويكي كان زياتر به ياخد عادل نبي لنواني أنا لقيامة ديتو الشانك داكتو بخواي برجار وجداري دا فإن خفتم ألا تعدلوا فواحدة أجر زانيتان ناتوان داد قربن لنيوان جنكانا ليك جن زيادر نيرن ذلك أدنى أو باشتر بوتان ألا تعولوا إجناتشيا كان أو وقتتو شي علوا بن علو فعلي كيبو فعلي فرعون بو إن فرعون علا في الأرض أو وقتتو أبيت فرعون وكيق لمالك إخوتا بۆیە زەلیل و سەرشۆڕ بن ئەو پیاوانی کە ژنێک ئەهێنن هەموو بەدبەختیەکانی لەگەڵ تەواوەکەن پیری ئەکەن و ئەیتە پێنن لە ژێر ئیش و کار و بەڕێوەبردننی ماڵ و مناڵە دواتر پارە دێتە گیرفانیان و دەوڵەمەنە بن کچێکی گەنجە بینن ئەچن داخوازیەکەن و هێن نەڵێن حەڵاڵە بۆمان اینجا دواتر ئەم کچ ژنەیتر وەکو خزمەتکاری مناڵ تەماشاکرێ و بە هەفتەش ناچێ بەلایە بەڵامەویتر شەو ڕۆژ لەلایە بێ و ئەی گەڕێنێ لەگەڵ خۆی بە
دڵنیە بە فرعون وەکەیەکی بچکۆلەی بۆ خۆت سنەتە تەطبیق نەکردووە غەضەبت بەسەر خۆت هێناوە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێن لە قیامەت هات و لایەکی داکەوتووە ئەو ژنەی تر گوناحبار نییە بۆ لایەکی داکەوێ تاوانی ئەو لەسەر شانتە ئەگەر ژنەکەی ترێت تووشی زینا و چاولەدەری و دایان پیسیش ببێت تۆ پێت کردووە بەوەی کە ئەوت پشتگوێ خستووە وازە لەو هێناوە ئەوە جگەلەوەی کە خۆی تاوانبارە بێت چونکە ئەو زینا بێ خۆی بگرێ بەڵام تۆ هۆکار بووی بۆەوە بۆی خۆی بەرگارە فەرمێن ذلك أدنى ألا تعولوا نەکەن وا بکەن بەداخەوە فرەژنی کورد ناشرینی کردووە بۆی کە عادل نییە بەوەی کە وا بۆتە هۆی ئەوەی سنەتەکە یاخود مباحەکەی خوای پەروەردگار لای خەڵک ناشرین بێ وە ژنە بەدڕەوشتەکانیش با لەولاوە بۆستنەوە هەلە بقۆزنەوە لە ئیسلامی پێبن ژنی ڕێکخراوە فاسیدەکان ئەو هەلا قۆزنەوە لە ئیسلامی پێ ئەو فڵانەکەس دوو ژنیانەوە وا بووە ئەو فڵانەکە سێ ژنیانەوە وا بووە ئەی قۆزنەوە لە ئیسلامی پێدەن لە سای سەری تۆ بۆیە بەڕاستی تاوانی دنیا و قیامەت هەڵەگری کە ئەوانیش ئەویان قۆستوەتەوە ژنانێکی زۆریان پێڵ خەڵەتان و تووشی کوفر و شیرکیان کردوون بەوەی حەڵاڵەکەی خۆیان لا ناشرین کردوون ئەوەی خوا حەڵاڵی کردووە بە ئاەت کردویانە بەچی ژن بەسەرا هاتن و سەر بە هەوێ و نازانم ئەم بابەتانە کە ئەوە ئەگەر بێت و بۆ ناشرینکردنی حەڵاڵەکەی خوا بێت لە دین پێی دەرەچن کافرە بن چاک بزانن بۆیە بەڕاستی زۆر خەتەران بابەتە بۆیە شێخیش لەسەری ڕۆ فەرمێ وإنما عليه العدل في العطاء والمبيت وأما في الحب والوقاع فذلك لا يدخل تحت اختياره أفرمي أبي عادل بلقليان لما نول لا يانو لا بخشين بيان بەڵام بۆ مەیلی ناوەدڵ و خۆشەویستی ناوەدڵەوە لۆمە ناکرێت لەسەری ئەوە ناچێتە ژێر دەسەڵاتی خۆیان طبعا زانایانە فەرموون لە وردەکاریەم بابەتەیە بۆ نمونە دوو ژنتەیە یەکێکیان تازە هێناوتە کاچی بۆ لای ئەو جیماع لەگەڵ تازەکەکەیتەوە ئەو شەوەی لای کۆنەکەی با لە لاشی بمێنی با نەفەقە و شتێکی کێژی بەڵام زەوقە ناچێت سەری جیماعی لەگەڵکی ئەوەش عەدالەت نییە لەسەری محاسەبە ئەکرێت چاکیش چونکە هی ئەو شەوەش کۆکەیتەوە بۆ شەوی داهاتوو بۆ ئەویترە ئەبێ هەموو حەقەکانی خۆی بێت هەموو حەقەکانی خۆی کە مادیە و ڕووکەش ئەبێ هەمووی بدەیت ئیگنا بۆت نییە ژن بێنی داڕزینە بۆ هەندێک پیا و کە هیچ سەر و سیمایەکی دینی پێوە نییە و تەطبیقی ناکە دانیشێ پەلاماریەوەیانەدا ئەویش بۆ حەزی خۆی خۆ مباحە ئەگەر بۆ حەزی خۆشی بهێنێ بەڵام ئەگەر ناتوانی عادل بی خوای پەروەردگار فەرمێ چی ذلك أدنى ألا تعولوا مەبنە فرعون کاری وا مەکەن کە ئەزان عادلی وخوای پەروەردگار فەرمێ ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم أن تعدلوا في شهوة القلب والميل ئێوە ناتوان تەنها لە دڵا عدل بن لە ویستی دڵ و هەوای دڵا عدل بن لە بینی ژنەکانە ئیگنا ئەوانی ترە نەتوان عادل بن الأدب التاسع في النشوذ باسي نشوذ زمان بو كان نشوذ شيء أفرمي ومهما وقع بينهما خصام ولم يلتئم أمرهما فإن كان من جانبهما جميعا أو من الرجل لا يقدر على إصلاحها فلا بد من حكمين أحدهما من أهله والآخر من أهلها لينظر بينهما ويصلح أمرهما أفرمي أدبي حوتن بريتيلا نشوزی ژن نشوز واتە سەرکەشبوونی و دەرچوونی لە فەرمانی مێردەکەی پێشەوەی بچێتە سەر نشوزەکە فەرمێ ئەگەر هەردوو لا بوو بە کێشیان وە خەتای هەردوو لایتیا بوو ئەو وەختە بێ حەکەمێ لە ئەهلی ئەم و حەکەمێ لە ئەهلی ئەو بێت ئەگەر ئیسلاحیان بوێ لە ڕێ و دوو حەکەمەوە سەیری نێوانیانەکەن و ڕێکیانە خەنەوە خوای پەروەردگارە فەرمێ وئین خفتم شقاق بینهما ئەگەر هەردووکیان کێشەیان هەبوو خەتای هەردووکیان بوو ترسان لەوەی لەبەر یەک هەڵوەشن فحەکەما من ئەهله و حەکەما من ئەهلها دادگەرێک پیاوێکی بەڕێز و دیندار و دادگەر و شارەزا و عاقڵ و حەکیم لەمان و پیاوێکی دیندار و بەڕێز و دادگەر و عاقڵ و شارەزا و حەکیم لەمان دابنیشن صلحی نێوانیان کەن لێ کۆڵینەوە لە کێشەکانیان بکەن و ڕێکیان خەنەوە ئین یوریدا ئیصلاحا ئەگەر حەکەمەکانیش و ژن و مێردەکەش بیانەوێ بگەڕێنەوە بۆ لای یەکتری و ماڵەکەیان تێک نەچێ یوافق الله بینهما الله جل جلاله تەوفیقیانەدا و ڕێکیانە خاتەوە بۆ یەک بەڵام ئەگەر ناپاک بن حەکەمەکان وەکو هەندێن ناپاکی
هیچ و پوچ کە خۆشیان بە مامۆسای ئاینی لای خەڵک ناسانوە ئەوە هانی لایەکیانیان دژێویکەن لی جیان بەرەوە بە کەڵک ناڵێ بە پیاوەکاڵێ یا بە ژنەکاڵێ یعنی باوەڕکەن کوڕ هەبووە خراپ بووە غەڵەتەکان هەمووی هی ئەو بووە کاتێک کە کێشەکە تۆتە لای من کەس و کاری کچەکەوتیانە جیان کەرەوە من وام نەکردووە تومە هەوڵەیەم کوڕەکە چاکەم و ئافرەتەکە بگێڕمەوە بۆ لای وەکو حەکەمێک لەو بینایە لە نێوانیانە دانیشتوم کوڕم بان کردووە نەسیحەتم کردووە تۆ بۆ واکەی ڕۆڵە نابێ وابی تا هێناومەتەوە تایم لەلاشەوە بە ماڵی کچەم و تۆ جارە مێنێرنەوە با منەم عاقڵکەم کەی پێم وتن ئەو وەختە خۆمی لەگەڵ یایی هێنم کە زانی ومە کوڕم تایم ما و چاکم کردوێتەوە لەولا بە ماڵی کچەم وتووە یین بماندانەوە تاو ڕێکمان خستەوە دەی ئێستا کوڕەکە ئەمەنە چاکە هەم ماڵی خەزوری لێ ڕازین هەم ژنەکەش دەیەگەر کەسێکی خیانەتکار بوومە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێتیە المستشار مؤتمن ئەو کەسێک کە استیشارەی پێکەی پرسیاری لێکەی ئەبێ ئەمانەت پارێز بێ نابێ خیانەتکار و بەدڕەوش بێ یعنی تۆ کێشەی خۆ دەبەیتە لای ئەبێ خیانەت نەکا لەو کێشەیە هەوڵ بدە بە پێی شەرع ڕێکی خا چاکیگە بەڵام مامۆستا مێردەکەم ئەو کێشەی هەیە و ئەم کێشەیە و کێشەی هەیە کاکە لێی جیا بەرەوە تۆ گەنجی و ئافرەتی بۆ حیا بچێ تا ڕزەی یاخوا شەیطان جاری وا هەیە بە سەدان ساڵ خەریکە بینی ژن و مێردێ لێکاتەوە مەلا هەیە لێکێکاتەوە بێک کەلیمە بڕیارە جیانەکات دوایش قوربە سەریە مێنێتەوە بۆ خۆی و بۆ ژنەکەش کە جیای کردەوە دەمۆی بەڕاستی هەندێک مامۆستا هەیە خائینە مستەشار نییە خیانەتەکە لەو کارەی ئەو پرسیارە و ئەو پرسوڕایی کە تۆ پێیەکەی بەڵام ئەگەر بە ئەخلاق و بەدین و بەڕەوشت بێ هەتا بتوانێت ئیسلاحەکە خوا پەروەردگارە فەرمێ وەالصەلح خەیر ئیسلاح خێرە هەر لەگەڵ ئیسلاح بن قەت لەگەڵ ئیفسادا مەبن تعاونوا على البر والتقوى کۆ ببنەوە لەسەر چاکەکاری پێکەوە گونجان و ڕێخستن ولا تعاونوا على الإثم والعدوان کورە نەکەن خەڵک لە یەککەن بیان کەن بە گژیەکە بێزاد ژن و مێرد خوا لە ناوی ئەوانە بەرێکە و ئەخلاقیانە وأما إذا كان النشوز من المرأة خاصة فالرجال قوامون على النساء ئەگەر ژنەکە خۆی بە تەنها لاڕێی کردو لە سنوور دەرچوو لە فەرمانی مێردەکەی دەرچووە وەختە خوای پەروەردگار فەرموویەتی پیا و ڕاوەستاوە بەسەر ژنەوە بێ ڕاستی کاتەوە بەخۆشی نابێ بە شێوازی ترە فله أن يؤدبها ويحملها على الطاعة بۆی هەیە ئەدەبی دابا قسەی بۆ بکە نەسیحەتی بۆ بکە ژنەکە نابێ وابی ژنەکە بۆ خوا پێتەڵێ ژنەکە ئەمە شەرعە ژنەکە تۆ بێ وابکەی ئەگەر بە قسەی نەکرد ژنەکە نابێ ئەمجارە وابکەی توو ڕابێ حەقی خۆیەتی تدريج چونکە هەمیشە فەرمێ ولكن ينبغي أن يتدرج في تأديبها بێ بە تدریج ئەدەبیدا یەکەم جار بەخۆشی و بە نەسیحەت و بە هەدیەی بۆ کڕم بۆ ئەوە ژنە جوانەکەم ئەمە دیارە بۆم هێناوی دەیتخوای انشاءالله لەمە دواوە مەکە وەڵای ئەو ڕۆژە دڵم ێشالەوە ئەو کارت زۆر ناڕەحەتی کردوم بێزاری کردوم بەم تەدریجە بەوە باش نەبوو هەدیەکەی لێگرمەوە باش نەبوو تونتر قسەی لەگەڵەکەم باش نەبوو ئەیترسێنم تهدیدیەکەم بۆی کە لە دەسم دێت و شەرعیە بۆیە فەرمێ الوعظ والتحذير والتخويف نصيحة ئاگادار کردنەوە ترساندن فإن لم ينجح ولاها ظهره في المضجع وانفرد عنها بالفراش ئەگەر ئەوەش سەری نەگرت پشتی تێکا لە جێگایە بۆی نێ لە ماڵەکەیە بڵێ من لەو ژوورا خۆم تۆ لەو ژووراوە من هەجرەکەم و شەرعیەوە شەرعی نییە ئاەتەکە فەرمێ في المضاجع ناڵێ عن المضاجع يعني هەر لە ناو جێگاکەیە و پشتی تێکە نەک عن المضاجع جێکەی بۆ بەجێ بێڵە ئاەتەکەوە ناڵێ ابن عباس فەرمێ ئەبێ لە ناو جێگەکەیە پاشانە فەرمێ وهجرها وهو في البيت معها في ليلة إلى 3 ليالي كم جار لناو جێگاکەیە چەند شەوێ دواتر لە جێگاکەش دواتر لە ماڵەکەیە دواتر لە هەمان ژوورە بەڵام جێگایەکتر بۆ خۆی داخە دواتر لە ژوورێکی ترە تا 3 ڕۆژ شەویش زیاترنا فإن لم ينجح ذلك فيها ضربها ضربا غير مبرح تا 3 ڕۆژ بۆ شێوە ئەگەر سەری نەگرت خوای پەروەردگار دوای هەجر في المضاجع فەرمێکی فضربوهن ئەو وەختە لێیان بدەن چۆن لێیان بدەن پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ضربا غير مبرح لێدانێک نەبێ کە ئاسەواری لێدانەکە بەسەر ژنەکەەوە دەربکەوێت ولا يضرب وجهها فذلك منهي عنه وبوين بە هیچ شێوەیە لە دەموچاوی بە ئەوە ڕێگری لێکراوە وەلەگەڵەوەشا پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ خۆی بە هیچ شێوەیە لە ژنی نەداوە
حتا گەشتا و حدەی کە ئاەت دابەزێ بڵێ تەلاقتانە ژنی ترێنێ بەڵام دەستی بەرز نەکردەوە لێیان بۆیە ئەمە ئادابەکانی نوشوز بوو و چۆنێتی تەعاملکردن بوو لەگەڵ ئافرەتی ناشیزە. ئینشاءڵڵا دەرسی داهاتوو ئادابەکانی تر باسەکەین والحەمدولله رب العالمین.